بۆجاری سێیەم فەرمانبەرانی پەترۆدۆلار دژی دوورخستنەوەیان لە دەوام و پێنەدانی موچەکانیان خۆپیشاندانیان ئەنجامدا و داوای مافی خۆیان دەکەن و داوا دەکەن هەرچی زوایدارەی کەرکووک کێشەکانیان چارەسەر بکات. ئێمە 6000 کەسن تعیین سەبدە دۆلار ئەم گەنجان و ئەم ئافرەتە خوشەکانمان لێ وەستاون لە هەمی خەریج مەحەد و کولیە و ماجستەرشان هەیە تعیین سەبدە دۆلار 5000 کەسن حتا ئیستا 6 مانگە پارەمان نەداوێتەوە. باشە بۆ نادەکات سیاسی و نایداتێن بۆ پارەی ئاوارە هەموو مانگە دێ بۆیان 6 مانگ راتبمان وەرنەگرتووە. جەماعەت هەیە لە ناو مان تەثبیت کرا ئێمە دەرکراینی 6 مانگ بێ راتب لەوبەر ئەوەش عەقدەکەمان فەسخ کرا دانش لە ماڵەوە پێمیان وت ئێمە وەکو پترۆدۆلار داواکارین کە دامان مەزرێنن بگەڕێنەوە داوامەکانمان. ئێمە ماوەی 6 مانگە راتبمان وەرنەگرتووە. فترێکی کەمە لە ڕەمەزان ڕاتبی مانگی 12 پارەکەمان وەرگرت. بەڕاستی مەلە هیچ وڵاتێکە نەبووە. وەڵاهی داواکارمان ئەوەیە عەلەقەل ئەگەر هیچ شتێبێ تەجدیدمان بکەن، تەجدیدەکەش نەبێ، ڕاتبەکانی ئەوەی کۆکراوە بمان دەنێ. ئێمە 7 مانگ بەلاش داوامان کرد. دوایی لە 7 مانگەکە مانگێ بەس ڕاتبمان هات، 6 مانگمان وەرنەگرتووە. خۆپیشاندەرانی فەرمانبەرانی پەترۆدۆلار کە لە بەردەم بینای پارێزگای کەرکووک بەڕێوەچوو داوایان دەکرد بەرپرسانی ئیدارەی کەرکووک بەدەم کێشەکانیانەوە بچن و دەنگیان بگەیەنن بەلایەنە پەیوەندیدارەکان. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش وێڕای پشتیوانی خۆی بۆ داوای ئەو فەرمانبەرە گرێبەستانەی پەترۆدۆلار ڕایگەیاند. ئەگەر بەغداد قەیرانەکانی شارەکە چارەسەر بکات و بوجە ڕەوانەی کەرکووک بکاتەوە، فەرمانبەرانی پەترۆدۆلار دەگەڕێنەوە شوێنەکانی خۆیان و موچەکانیان وەردەگرن. تەبعاً ئێمە ئەندامەکانی پارێزگای کەرکووک لەگەڵ پارێزگای کەرکووک خۆیەتی هەمومان لەگەڵ ئەو مەطالیبە کە بەدەست ئەو بەرادەرانە داوا ئەکەن ئێمە لە سەتا نەسەت لە سەتا هەزار لەگەڵیانن. سەتا هەزار حەقیانە. ئێمە لە پارێزگای کەرکووک پێش 4 ساڵ حکومەی مەرکەز تەعیینات نییە، ئێنجا خەریجمان زۆرە. ئەم مقترەحە بوو، ئەم تەرحە بوو لە تەرەفی حکومەی محەلی کەرکووک کە فرەس عەمەل تەوفیر بکەن بۆ ئەو بەرادەرانە و ئەو خوشکانە کە خەریجن. ماوەی زیاتر لە 3 ساڵە بەغداد بودجەی بە تەواوەتی ڕەوانەی کەرکووک نەکردووە و شارەکەی تووشی قەیرانی دارایی کردووە. زیاتر لە 2 ساڵیش دەبێت بەهۆی نەبوونی بودجەوە بە تایبەتی بودجەی پەترۆدۆلار کەرکووک موچەی کارمەندانی گرێبەستی پەترۆدۆلاری نەداوە. هەر بۆیە ئەو فەرمانبەرانە ناڕەزایی دەردەبڕن و داوا دەکەن ئاوریان لێ بدرێتەوە و ئیدارەی کەرکووک کێشەکانیان بۆ چارەسەر بکات. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.